هەگەر جوان ماڵێن مەزەلێن بێ لیستۆک هاتی هەمە گاڤێکی لێ بنێرە دبەخوا دەستێن نوڤەکە دەری مەزەلێن خوا و بلیلنە بە ئاوازێک ئازاد ببە ڕێهەڤالین بلبلان و بلا بەهەرەکە مینە ڕۆبارێکی پەیوێنتە دا ئاسوێن بێریکردنێدا بلاژە حەزێ وەرە مینا میمنیکن کەسک سۆر و زەر و ژوان تفیکانە ببێژە هونچۆ خۆشێک دفرن دکەنم و دەهەرەکم ئەس گیانەکم لەسەر دلێتە هەمە بکەنە شەو خۆش.